شاری کرکوک ئەو یادە بەرز ڕادەگرن و سایشی ڕۆڵی هێزەکانی پێشمەرگە دەکەن لە پاراستنی خاک و گەلی کوردستان و پشتیوانی و پژیری خۆشیان بەو هێزە تێکۆشەرە دووپات دەکەنەوە. داواکاریشن حکومەت هاوکاری زیاتری کرێکاران بکات. لەو یادەشدا لقی کەرکووکی سەندیکای کرێکارانی کوردستان چەند چالاکیەکی ئەنجامدا و تێیدا ڕۆڵی کرێکارانی لە پێشخستنی وڵات بەرجەست دەکرد. لایەکی ئایار ڕۆژی جیهانی کرێکاران لەسەر جەم جیهاندا چینی کرێکار ئەم یادە پیرۆز دەکەن و وەک ڕێزێکش لەو کرێکارە قوربانیانەی کە بەرامبەر ستەمکاری و سەرمایەداران بێدەنگ نەبوون بە دروشمی 8 ساعت کار لە ڕۆژێکدا خۆپیشاندانیان کرد و ناڕەزاییان دەربڕی. بەڵام لە بەرامبەردا بە شێوەیەکی زۆر درندانە وەڵام درانەوە و شەڵاڵی خوێنکران. کرێکارانی شاری کەرکووکیش هاوشێوەی شارەکانی جیهان هەموو ساڵێک ئەو یادە بەرز ڕادەگرن. خەبات و تێکۆشان و قوربانیەکانی کرێکارانی کوردستان و سەردەم جیهان بەرز دەنرخێنن. بۆ مەبەستەش لقی کەرکووکی سەندیکای کرێکارانی کوردستان چەند چالاکیەکی ڕێخست. پێشبای ئەکەم لە هەموو کرێکارانی جیهان و کرێکارانی کەرکووک و هەموو کوردستان بەتایبەتی و ئێمە پێمان خۆش بوو لە نزیکەوە بێنە ناو کرێکاران تاکو لە نزیکەوە گوێمان لە ئەو کێشانەیان هەبێت کە لە نزیکەوە خۆمان گوێمان لێ بێ و ئەو کێشانەیانیش بەشکەینەوە بۆ دام و دەستگا حکومیەکە. جوانترین پیرۆزبایی لەسەر جەم کرێکارانی جیهان ئەکەم بە تایبەتی کرێکارانی کوردستان لقی کەرکووک، هەموو شوفێران، هەموو کرێکاران، هەموو ئەندامان و لایەنگرانی سەندیگا ئێمە بەم بۆنەیەوە کام ڕۆیەکی ئایارە هەستاین بەکارێ بە چەند کار و چالاکیەک ئەنێک چەپکە گوڵمان پێشکەش کرد بە کۆمەڵێک لە شوفێران. پێشمەرگەکانمان لە بەرەکانی جەنگە بەرگری ئەکەن لە شارەکەمان، بۆیە ئێستا شارەکەمان ئارام. هاوکات کرێکارانی کەرکووک و وێڕای پیرۆزبایی لە سەجم کرێکارانی جیهان خۆشحاڵی خۆیان دەربڕی بۆ بەسەرکردنەوەیان و ستایشی ڕۆڵی هێزی پێشمەرگەیان کرد لە پای پاراستنی خاک و ژیانی هاوڵاتیان و پشتیوانی و پشتگیری خۆیان بۆ ئەو هێزە تێکۆشەرە دووپات کردەوە. هەروەک ئامادەیی خۆشیان دەربڕی کە شانبەشانی هێزەکانی پێشمەرگا بەرگری لە خاکی پیرۆزی کوردستان بکەن. هاوکات داواکاریش بوون حکومەت هاوکاری زیاتری کرێکاران بکات. پیرۆزبایی لە هەموو کرێکارانەکەم وەڵای ئێمە چیمان ئیسمان بۆ نەکراوە، هەموو ئەوتڵەبێ ئەوتڵەنە بێمیش خۆمان هەر بەردەوامە، هیچمان بۆ نەکراوە، هیچ ژیانمان دابین نەکراوە، زەمان نەکراوە، هیچ ئیشە بێنە بێمە بازار ئیستا کرس بۆ بۆنێم بێ ئیشیەوە مەعاش نەماوە بازار سۆڵ و وەڵە. داواکاری ئێمە لە حکومەت ئەوەیە ئاوڕێکمان لێداتەوە. سەر کرێکار مەسەل لێ عاربانێک مەسەل لەو سەرۆهینەکەی بۆ ئەم سەر ئەلێ بەخوا ئەمڕۆ مەسەن 5000 ئیشم کردو، مەسەن 10000 ئیشم کردو، لەبەر چی ئەلێ لەبەر ئیزدیحامە تا گەمە وێ ئەلێ تەقریبەن 2-3 ساعتم پێچیە. ئەوەنە وەزاکە ئیزدیحامە. ئێمەش داوای لە حکومەت دەکەین، داوای لە پارێزگای کەرکووک دەکەین بۆ نمنا هەلوێکمان بۆ دابین کەن و هەم بۆ کرێکارەکانی سوادەکە، هەم بۆ ئێمەش سوادەکە، هەم ناو قەڵەباڵغی ناو شاریش نامێنێ. وە دەستخۆشیش لە هێزەکانی پێشمەرگا کەین کەوا بە بۆنی ئەوانەوە ئێمە ئیستقرارەکەین، ئێمە کەسابەت دەکەین و ئێمە بە هەموو توانایەکی خۆمانەوە بژیری لە هێزی پێشمەرگا کەین. هەمووی برای ئێمن، کەسی ئێمن. وەک کرێکاران ئاماژەیان بۆ کرد، ئیدارەی کەرکووک لە ماوەی چەند ساڵی ڕابردوودا پرۆژەی خزمەتگوزاری بەرچاوی ئەنجام داوە. هەلی کاری بۆ ژمارەیەکی زۆر لە کرێکاران دابین کردووە. لەو ڕۆژەوە پارێزگار و ئیدارەی شارەکەیان بەرز نرخان کە هەمیشە پاڵپشتی لە داواکاریەکانیان کردووە. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. پرۆژە یاسای خەرجیەکانی 2016 حکومەتی ئەمریکا بۆ وەزارەتی بەرگری و هێزە چەکدارەکان